یەکێکی تر لەو بەندانەی کە لە هەمان وتارا رسول اللە صلی اللە علیه وسلم لە کێوی عەڕەفات پێشکەشی موسڵمانانی ئەکا پەیوەستە بە ئافرەتانەوە کە ئەفەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم استوصوا بالنساء خیرا ئەفەرمێ ئەی موسڵمانان من وەسیەتتان بۆ ئەکەم کە لەگەڵ ئافرەتەکانتان بەس بە خەیر مامەڵە بکەن تووشی خەیریان کەن، فێری خەیریان کەن و بەرەو خەیر ڕێنمونیان کەن. ئەوە بەرپرسیاریەتی ئێوەیە، ئەوە لە ئەستۆتانایە. الرجال قوامون علی النساء، پیاوان ڕاوەستاون بەسەر ئافرەتانەوە، لە ڕووی دین و دنیاوە ئەبێ ئاگایان لێیان بێ، نەهێڵن لە هیچ ڕوویەکەوە کەموکوڕیان هەبێ. ئەگینا ئەوان بەرپرسن لە ڕۆژی قیامەتا وە هەر کەسێکیش بەرپرسیاریەتیەک اللە جل جلاله خسوێتیە ئەستۆی رسول اللە صلی اللە علیه وسلم خسوێتیە ئەستۆی بیشکێنێ و گوێی پێ نەدا بێگومان قڵپ ئەبێتەوە بۆ ناو جەهەنەم استوصوا بالنساء خیرا. ئەفەرمێ، وەسیەتتان بۆ ئەکەم ژنەکانتان، کچەکانتان، خوشکەکانتان، دایکتان، پورەکانتان لەوپەڕی خەیرا لەگەڵیان هەڵسوکەوت کەن و مامەڵە بکەن. یەعنی چی؟ یەعنی بەخێر لەگەڵیان هەڵسوکەوت کەن کە خەیریش بریتیە لە کیتاب و سوننەت، ولتکن منکم امە یدعون الی الخیر، عولەما فەرموون یدعون الی الکتاب والسنە، کەواتە خەیر کیتاب و سوننەتە، کە ئەفەرمێ من وەسیەتتان بۆ ئەکەم بە خەیر لەگەڵ ئافرەتەکانتان، ئیتر ئەگەر دایکتانە، خوشکتانە، کچتانە، ئەگەر ژنتانە، پوورتانە، نەنکتانە، ئێوە بە پێی قورئان و سوننەت لەگەڵیان هەڵسوکەوت بکەن. ئەبێ بەو شێوە بن. قوڕ بەسەر ئەوەی نازانێ لە قورئانا ئەبێ چۆن بێ لەگەڵ دایکی، لەگەڵ نەنکی، لەگەڵ پووری، لەگەڵ کچی، لەگەڵ ژنی، لەگەڵ هەر کەسێکی تر کە ئافرەتە و پەیوەستە پێوەی، ئەگەر خوشکیەتی، ئەگەر خوشکەزا و برازا و هەر کەسێکی تری هەیە. ئەبێ بزانی بە پێی قورئان چۆن لەگەڵ ئەمانە هەستی، بە پێی حەدیثی رسول اللە صلی اللە علیه وسلم چۆن لەگەڵ ئەمانە هەڵسوکەوت کەی، ئەبێ بزانی چۆن ئەمانە بەرەو خێر بەری، توشی خەیریان کەی نەوەک توشی جەهەنەمیان کەی، چەند کەس هەیە بە پەروەردە سەقەتەکەی خوشکەکەی بۆ جەهەنەم پەروەردە ئەکا. ئە چەند کەس هەیە بە پەروەردە سەقەتەکەی کچەکەی بۆ جەهەنەم پەروەردە ئەکا خۆی هۆکارەکانی گوناهی بۆ دابینەکا خۆی گۆرانی بۆ لێیا سوێن بە اللە خۆی ئەیخاتە پشتی لۆتی ئەڵێ گوێی لێگرە خۆی ئەیخاتە پشتی ئەکتەر خۆی ئەیخاتە پشتی ڕاقیسە خۆی ئەیبا بۆ کۆنسێرت خۆی ئەیبا بۆ ئەو جێگایانەی کە شەرەف و ناموس و ئەخلاقی تیا دانرێ. ئیتر ناوی هەر شتێکی لێنرێ خولی هەر شتێکە خۆی بە دەستی خۆی تۆ کوا باش بووی لەگەڵ کچەکەت کوا بەخیر مامەڵەو لەگەڵ کردووە کاتێک تۆ بەخیر مامەڵەت لەگەڵ کچ و خوشک و ژن و دایکت کردووە کە شایستەی بەهەشتی کەی وەڵاهی نەوتوانیبێ نەسیحەتی کەی و نەتکردبێ و گوێت پێ نەیابێ ئەوت شایستەی جەهەنەم کردبێ بە اللە ڕزگارت نابێ یا لەگەڵی ئەڕۆیتە جەهەنەم یا تۆ پێش ئەڕۆیتە ئەو جەهەنەم ئاگاداری خۆت بە کلکم راعی وکلکم مسئول عن رعیته هەمووتان بەرپرسن و لە ڕۆژی قیامەتا پرسیارتان لێکرێ لەبارەیەوە الرجل رجل پیاو پیاو پیاوی لەگەڵ تۆیەتی راعی بەرپرسە لە کێ لە ماڵ و مناڵەکەی قو انفسکم واهلیکم نارا بیان پارێزن لە ئاگر نەک بیان خەنە ناو ئاگر شایستەی ئاگریان کەن کوا کوا بەرپرسیارەتی سەیری جادەکە بەرپرسیارەتیە بینی سەیری کچی خەڵک کە ئەیبینی خێر ئەبینی تیایانە ئەمانە باوکیان هەیە برایان هەیە ئەمانە مامیان هەیە کەس و کاریان هەیە کە رسول اللە فەرموویەتی تووشی خێریان کەن کوا تووشکردنی خەیر کامە تووشکردنی خەیر بە دیارتەوە چێ بۆ جەهەنەم بۆ دەسی ناگری دڵسۆزیتی خۆشتەوێ کوا بۆ دەسی ناگری بۆ هەقە نیە بەسەریەوە بۆ لێی گەڕاوی یەیتەوە ئەڵێی من ئەو پیاوەم کە خاوەنی بەرپرسیارەتی ئەم ماڵەم کوا بەرپرسیارەتی کوا هەڵەگرتووە ئەی خەڵکینە ئەمە ئایەتی ئەڵڵایە. ئەمە فەرموودەی رسول اللە صلی اللە علیە وسلم اللە جل جلاله بە رسول اللە فەرمێ وأمر أهلك بالصلاة واصطبر عليها حتا ئەو ڕۆژەیە چیتە قەبرەوە لەسەر هەڵەیەکی بێ پێی بڵیتەوە نابێ بڵێیت تەواو لعل اللە جل جلاله بە کەلیمەیەک ڕزگاری کە فەرمان بکە بە ماڵ و مناڵەکەت بە نوێژ چۆن واصطبر علیها سوور بە لەسەری بەردەوام بە لەسەری خاو نەبیتەوە پاشگەز نەبیتەوە نەڵێی تازە تیاچوو نەخێر هیدایەت بەدەست اللە یە سبحانە وتعالی هەستە بە بەرپرسیاریەتی خۆت وەکو پیاو ئەو ئافرەتانەی پەیوەستن پێوەت استوصوا بالنساء خیرا فانما هن عوان عندکم رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ ئەو ئافرەتانە چین لای ئێوە عوان یەعنی ڕاسپاردەی اللەن ڕاسپاردەی رسول اللەن صلی اللە علیە وسلم چۆن ضایعیەکەی مەسئولێک شتێکێ باتێ بڵێ ئەمە بە دیاری بۆ تۆ ئەمە ڕاسپاردەی منە بۆ تۆ چۆنی پارێزی دوای 80 ساڵ مقابلە و کەن شانازی پێواکەی ئەها پاراستو ماوەتا ئەوە دەست نووسەکەیەتی ئەوە پیاڵە چاکەیەتی کچەکەت کچەکەت ڕاسپاردەی اللە جل جلالە ژنەکەت خوشکەکەت کوا معاملەت کوا لە حەجی ماڵاوایی یا رسول اللە وا فەرمێ صلی اللە علیه وسلم ئەزانن بۆ ئەزانێ لە ڕێی کچ و ژنەکانمانەوە بۆمانیەن ئەزانێ لە ڕێی خوشک و دایکمانەوە بۆمانیەن و ئەزانێ کە ئەوانیان لاڕێ کرد ئێمە غیرەتمان لێدا ئەماڵرێ پیاوەتیمان تیا نامێنێ هەموو شتێکی تر قبوڵەکەین سوکایەتی بە خواش قبوڵەکەین بە پێغەمبەریش بە دینیش بۆیە وامان لێ هاتووە چونکە بەڕاستی ئینسان لەسەر ڕاسپاردەی اللە سبحانە وتعالی هەڵوێستی نەبێ لەسەر چی بێ ها کە لە هەمان کاتا شەرەف و ناموسی خۆشیەتی لەسەر چی هەڵوێستە بێ گەر ئاوا نەبی برا تۆزێ بچنەوە بەناو ماڵ و عایلەکانتان قەسەم بە اللە باشبوونی ئافرەتەکان گەورەترین بەرەکەتە کە ئەکەوێتە ناو ماڵەکان وە لاڕێبوونی ئەوان هەر بۆ خۆتان ئەگەر یەک تۆز فەرمان و قەدەغەی اللە ئاگادار بن دینی اللە ئاگادار بن وەڵاهی خراپ بوونیان ئەو پەڕی خەجاڵەتیە بۆتان خۆتان هەست بە بێغیرەتی و بێقیمەتی خۆتان ئەکەن بەڵام باشبوونیان وەڵاهی هەست بە عیزەتەکەی وەڵاهی هەست بە ڕێزەکەی بەڕاستی یەعنی ئەوەی ئەیبینی ساڵ بە ساڕ زیاتر لە دەست دەرەچێ خراپتر ئەبێ تۆزێ سەیری مۆبایلی کە تۆزێ بپرسە بۆ کوێ ئەڕۆی تۆزێ بپرسە لە کوێ بووی تۆزێ پرسە ئەم هاوڕێیەت کێیە ئەرێ چۆنە چەند کچ هەیە گەنج هاوڕێکەی ئەی با لە ناویە بە ئەم ڕێگایە پیایا ئەڕوا ڕێگایەکی چۆنە ئەم ڕێگایە پیایا دێ ڕێگایەکی چۆنە هەر ڕێگا کە ئەڕواتە دەرەوە بۆ مەکتەبەکەی بۆ جێگایەک تۆزێ بە دوایا بڕۆ چەند کەس لە ڕێگاوبانەکان براوە ئەم سەفرەیە بۆیە چێ بۆ بۆی بچێ با خۆم بیبەم بۆ سەفرە بۆ لەگەڵ ئەوانە بڕوا بۆ بی بدەمە دەست ئەو دەستە نائەمینانە تا لە ناوی بەرن بۆم وە لەوێشەوە خەجاڵەتی دنیا و قیامەتم کەن اللە جل جلالە ئەوە قبوڵ ناکا لە میللەت کە ئاوا لێگەڕێ کچ و ژنی بە ئارەزوی خۆی لەو سەرجادانە هەڵسوکەوت بکا و هەر کەسێ تەماعی لێیانە زەفەری پێ ببگا ببا و دەسی پێ بگا بە ئارەزوی خۆی. تۆ بۆ قبوڵی ئەکەی ان اللە یغار وعلی المومن ان یغار رسول اللە صلی اللە علیە وسلم وا فەرمێ اللە سبحانە وتعالی غیرەی هەیە قبوڵی ناکا توڕە ئەبێ لەسەر ئەوەی کە فەواحیش هەبێ لەناو ماڵ و کوچە و کۆڵان و بازاڕ و جێگاکانە ئیمانداریش واجبە لەسەری غیرەتی هەبێت چیە نیە اعتراف کە بڵێ نەماوە تەواو با هەموو شتێ بڕوا و لەدەست چێ بەس تۆزێ بژیم بەخۆشی بەس وا بڵێ چونکە بەڕاستی هەیە بەس بۆ ئەوەی دە دەقە خەو لە خۆی تێک نەیە کچەکەی ضایع بێ خوشکەکەی ضایع بێ ژنەکەی ضایع بێ ئەگەر خۆی بیگەیاندایە دە دەقە خەوی لە خۆی تێک نایە وای لێ ناهات تووشیەوە نابوو هەیە بەس بۆ ئەوەی تۆزێک زیاتر ماڵی دنیا سەرف نەکات ضایع بێ لە دەستیە هەیە بەس بۆ ئەوەی تۆزێ خۆشی خۆی بکا ئەو وێڵ ئەکا لێی ئەگەڕێ ئەویش ئەڕوا بۆ خۆی لاڕێ بێ بەڕاستی ئەمڕۆ سەردەمی زەفەر بردنە بە موسڵمانان لە ڕێی ئافرەتەکانیانەوە بۆیە رسول اللە صلی اللە علیه وسلم زۆر بە ڕوونی پێمان ئەفەرمێ باش بن لەگەڵ ژنەکانتان. تووشی خەیریان کەن، بە خەیر مامەڵەیان لەگەڵ کەن و لە قیامەتیشا شایستەی بەهەشتیان کەن نەک شایستەی جەهەنەمیان کەن. گەورەترین خیانەت تۆ بیکەی ئەوەیە بگەیتەوە بە اللە سبحانە وتعالی بڵێی ئەو ئەمانەتەی کە یابووتە دەسم ئەو ئافرەتانە بوو ضایعم کرد. لێت بپرسێ بڵێ کوا ڕاسپاردەکەی من چی کردوو؟ بڵێی تیاچوو. پێت ئەڵێ بڕۆ لە جەهەنەما بیەنە دەرەوە. ناتوانی خۆشێ چی لەگەڵیا حەتمەن.